سلاوتان لێبێ. لەم کورتە ڤیدیۆیەدا بەسێکی گەشتەکەم دەکەم بۆ چواردەهەمین پێشنگای نێودەوڵەتی کتێب لە پایتەختی هەرێمی کوردستان. بەهاتنە ژوورەوەمان سەرنجباندا کۆمەڵێک کەناڵی نێوخۆی و کۆمەڵێک کەناڵی دەرەوەی هەرێم ئامادە بوون وەک کەناڵەکانی کیبجار ڕووداو هەروەها سەلاحەددینی عەرەبی. ئێستاش با بچینە ژوورەوە. با بزانین چواردەهەمین پێشنگای نێودەوڵەتی لە هەولێر چ سوپرایزێکی ئامادە کردووە بۆ سەردانکەرەکان. هەر لە چوونە ژوورەوەدا شێوازی ڕێکخستنی هۆڵەکە و کەشوهەوای نێو هۆڵەکە سەرنجی منی ڕاکێشە. لێرەوە سوپاسێکی تایبەتم هەیە بۆ هەر کەسێک کە بەشدار بوو لە ڕێکخستنی ئەم پێشنگە و دەستەی ڕێکخەرانی ئەم پێشنگە جوانە. و ئەوەشی زیاتر سەرنجی منی ڕاکێشە بریتی بوو لە بەرهەمی کوردی و کتێبی کوردی بەرهەمە خۆماڵیەکان ئەم کتێبانەی کە بنووسەری کورد نوسیویانە لە پێش پێشەوەی پێشنگاکە دانرابوون کە ئەمەش گرنگی بەرهەمی کوردی و گرنگی کتێبی کوردی دەسەلمێنێتن لەلایەن ئەو کەسانەی کە ڕێکخڕی ئەم پێشنگە جوانە بوون بۆ ئێمە. لەم پێشنگە جوانەدا کۆمەڵێکی زۆر کتێبی جۆراوجۆر نمایش کرابوون. یەک لەوانە کتێبی منداڵان کە کتێبی فێرکاری زمان و زانستن بۆ تەمەنی منداڵ و هەروەها کتێبی تەفسیری قورئانی پیرۆزیش. کۆمەڵێکی جۆراوجۆر لە کتێبانەی کە تەفسیری قورئانی پیرۆز دەکەن و وشی دەکەنەوە بۆ کەسی خوێنەر. و هەروەها کتێبیش کە باسی ژیانی کەسایەتی جیهانیەکان دەکات، سەرکردەکان، شۆڕشگێڕەکان، زانستخوازەکان و ئەو کەسانەی کە بوونەتە هۆی گۆڕینی ئەم ژیانەی کە ئێمە تێدا دەژین و چەندان زۆری تری کتێب. هەروەها ئەگەر زیاتر بڕۆن بۆ بەشی سەرەوەی پێشنگاکە سەرنجی ئەوە دەدەین کە شانۆیەک بوونی هەیە. لەم شانۆیەدا نووسەر و هەروەها ئەو کەسانی کە شارەزاییان هەیە کوڕ و کۆبن و سیمینار ئەنجام دەدەن. لە کۆتاییدا هەندێکی بەناوبانگ هەیە دەرباری کتێب دەڵێ جوانترین شتی کتێب ئەوەیە کە گەشتێکت پێ دەکات بە دەوری جیهاندا بەپێی ئەوەی قاچەکانت بجوڵانی و لە شوێنی خۆت هەڵبستی.